جندی سولەیمانی کە دارولمولکی بابان بوو. لە بیرم دێ سولەیمانی کە دارولمولکی بابان بوو. نە مەحکوومی عەجەم ناسووخ ڕکێشی ئالی عوسمان بوو. نە مەحکوومی عەجەم ناسووخ ڕکێشی ئالی عوسمان بوو. یادی 239 ساڵەی شاری سلێمانی لە شاری یۆتۆبۆری سوید بەرز ڕاگیرا. کورد لە هەر شوێنێک و هەر وڵاتێکدا بێت، هەرگیز ناتوانێت نەژاد و خاک و نیشتیمانی خۆی لەبیر بکات. پێکهاتەی وڵاتی سوید بە یەکێک لەو وڵاتانە دادەنرێت کە خەڵک و زمان و نەتەوەی بێگانەی زۆری تێدا دەژی. بێگومان ڕەوەندی کوردیش بە یەکێک لەو نەتەوە و زمانانە هەژمار دەکرێت کە توانیویانە بوون و پێگەی خۆیان دیاریی بکەن. کورد لە وڵاتی سوید لە گەلێک بواردا خزمەتی بەو وڵاتە کردووە و هاوکات زمان و کەلتوور و نەتەوە و نەریتی خۆشی فەرامۆش نەکردووە. ڕەوەندی کوردی لە سوید بە بەردەوامی چالاکی هەمەجۆری خۆی ئەنجام دەدات، چ لە بواری هونەردا بێت یان فەرهەنگ و ئەدەب و بوارەکانی تر. بێگومان ئەمەش بە هاوکاری دەوڵەت و ڕێکخراوەکانی سوید ئەنجامی دەدەن.